کورە عوسمان لێرەمە عوسمان. ئەبوە گیان. ئەحواڵت؟ ئەحواڵت چۆنی؟ یاخوا باش. کورە لە مێژە چاوەڕێت دەکەم عوسمان. بە قوربانی دڵە بم فریام خە چاوم ئەڵێی خوێی تیایە تۆزێک سەرخەوێ بشکێنم خەریکە کوێراییم دایمە. کورە سەرخەوی چ حاڵی چە کە دەتبەمە بازاڕێ دەچی کەبابی دەخۆین. نانم خواردووە چ شتی بم. کورە بە قورعان قۆزیشت خواردبی دەبی کەبابی بخۆی. ئاخر دە بۆم ناخورێ. کورە نابین ئەتوو دەلێ ئەمنی بە پیاو دانانێی. بەخوا لە من پیاوتری. دە تەواو ئەوی هاتە کنە من دەبی دەعوەتی من بی. دەبەمە جێیەکی عوسمان بلێ چ کەبابی ئەوەندەیە ئەوەندە. بە قورعان ئەڕشێمەوە. بە قورعان لەسەر و بنەوە بکرێوە تو کەبابە یان دێ بخۆم بخۆی. بڕۆ بە پێشم کەوە. بڕۆ بە پێشم کەوە دەی. ئەرێ وەما وەزعت کوە؟ کورە عوسمان بە قورعان نییە ئەو شەوە نەنووسیوە دەگۆ عوسمان دێ. ئەرێ بە قورعان دەگۆ عوسمان دێ ئەوڕۆ. ئەرێ وەڵڵا. ماڵم ناتوانم. کورە وەڵڵای وەشی تۆپینە ئەتو کوی؟ وەڵڵاهی من زۆر خراپم. عوسمان کا تەکسیەکە؟ تەکسیەکەم ئیزن نا. کورە پارەی تەکسیم نەدا. خۆم دام. کورە کو دەبێت پارەی تەکسی بدەی؟ کورە فاتمە من ئەوەی کە پێش بە هی جەنابتە عەبو. عوسمان دەرێ منی بە پیاو دانانێ. کورە کاک لە من پیاوتری وەڵڵا. دە بڕۆ با بچین کەباب بکەین. بڕۆ بەخێر بێ سەر چاو. یاخۆ بەخێر بێ عوسمان. کورە وەڵڵا تو زێڕی زێڕ. بابا بابا ناهۆنی بابا بابا اخوان بابا خۆت سەر جیانە نمسر بووی. قاسم قاسۆ قاسم ئەزها بە یەک جاری بە کوتەک شەرواری بنووسبای ئەوەی لۆ چییە بە پاتۆر کەس دیدە نووسیە. قاسم قاسم. کورە ئەتۆ حەیوانی ئەتوو چی جاسم؟ ئێ کورە کاکە تو تێناگەی بابمان بزر بووە باب. کورە بابم خۆ مندار نیە بزر بی ئەوە تەواو نیە تو؟ کورە کاکە بۆ جومعەی نازم چوویتە کێ دەر بە قورعان نازم قوڕ کێ دەر بەسەر خۆمان کەی دیسان وزان بەتەمای کەتنە کیا. ئەوە دەبی دیسان کێوە چووبی؟ کورە کورە هەستە بابچی کورە بزانە بەتەمای چ کەتنە کێ دیسان هەستە دەبا بڕۆین. کورە بەخۆیا تو ژاقری. ئێستا ئەمە بچینە دەرێ لە دووی بگەڕێین. کورە تو پارچەک لە من ئاقرتری هەی مێشک کڵۆز. کورە کورە ئێستا دێتەوە خۆ شەوەزمەکە دەبڕۆ لاکەوە بینەوەم دێ با بنووم. کورە هەستە با بڕۆین هەستە. ئێ کورە دەبا نانەک بخۆین جارێ. کورە دە هەستە کاکە دە هەستە بڕۆ با بڕۆین بڕۆ. کورە وەڵا من برسیمە نانەک نەخۆم نا. ئێ دەخۆی. ئێ دە وەرە. وەرە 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 عوسمان. گەیشتین؟ وەڵا ئێرەش ئەو نیە عوسمان. ئەرێ شێتێ کردم بە قورعان دە فەرموو. نا. ئەه داخلە داخلە یەکەم. وەرە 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 زوو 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 گورتی تر وەرە دەی وەرە زوو خۆت باوێ ژوورێ. وەچی فەرقە شنی خۆت باوێ ژوورێ. یەک دەقە جارێ نوێ عوسمان بزانم هاوە یان نا وەڵاهی پێدەچی. ئەرێ کاکە تۆ شێتت کردم مەعقولە ماڵی خۆتان نەزانی ئەوە بۆ وام لێکە کاکە. ئێ کورە کاکە تازە هاتیمە برام تازە هاتیمە. تازە چەنێک هاتی؟ 6 ساڵە. قوڕ بەو تەپڵی سەرم بە 6 ساڵ نەزانی ماڵی خۆتان. قەپات بوو وەڵا ئێرە. وەرە خۆمان ببینی. وەرە خۆمان ببینی. تۆ یەک دەقە بە قوربانی چاوم ئاخر مەعقولە تۆ ماڵی خۆتان نەزانی. ئێ کورە کاکە بەشەرە لە بیر دەکا عوسمان. کورە بابە بەشەری چی ئەو مەسعەدە هەرچی دوگمەی خڕ هەبوو بە. بۆچی فەرقە بشینی خۆت بایە ژێر زوو بەتە دەکە خەپات نەکەم. وەڵاهی عوسمان ئێرە پێدەچی. بە قورعان شێتێ کردم عەبۆ کاکە وەڵای کاکە جا من ئەلێرە دائەنیشم بڕۆ بیدۆزە وەرە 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 چ دادەنیشی عوسمان کورە بزر دەبی دوایە بەخوای بزر دەبی. نا هیلاکە کردم. ئێ کاکە بزر دەبی ئەم دوایە کو بتبینمەوە ئەمە وا پێکەوەینە ڕێی خۆمان پێ ناسین. بزر ئەبی وەڵا ئێستا بزر نەبووین. هەستە عوسمان هەستە کە دەبینینەوە عوسمان. عەبۆ ئاوا ناکە شەڵا نەهاتمە ملم شکایە. ئەوە هەوە عوسمان. کورە ئەخر دەعای دەوە لە 50 دەرگا دا ئەو نەبوو. ئێ قەینا تۆ ئەوهایە کاکە ئەوها وەرە کاکە وەرە وەرە کاک چۆن وەرە. کورە نا بەخوا ئێرەش هەبوو عوسمان. ئەرێ کاکە تۆ ئەو بۆ تەلەفۆنێ ناکەی بۆ مناڵەکان بەس عاسم ئاوا ئەوە ئەوە ئەوە. دە بڕۆ خوا قوربانی بەشەوێ. نا بە قورعان ئەوەش هەبوو عوسمان. یانی پێڵاوەکانی داناسی. نا ئەو پێڵاوانە بەی مناسی. ڕاوەستە تەلەفۆنەکی لۆ جاسمی بکەم جاسم. دەدەێ. هەکە جاسم پێم دەدێ دەچێ. سەیرە قاتی چەند بوو نازانم ئەوەنە و هێران نازانم ئەوە سەر سوڕای ئەوەندە هاتینە سەر دەدەی دەدەی دەدەی. ئەتر هەستە. وتی کێ قاسم؟ جاسم جاسمی کوڕم ئەرێ جاسمی کوڕم بوو. یەقیچ گێلە یەقیچ. بەشکو قابیلە نەزانێ ڕوونە شوقەیەکایە. ئەوە نە یەعنی یەقیچ لای دایتەوە ماڵی خالەکانی خالی بڕێک گێلۆکەیە بەوی چۆن. خوا بگرێ.